چند جوری کن هنا و تا کردستان و که باشه ویش عام خاون خلق وکو او سیستمی که کاری پی اکا و او برپاری که پیشکشی اکا با برمانگانا سودی لنا بینه با پیویست حقا جوریتی انترنت که و کوالیتی که باشتر بکریه و نرخکشی هرزام کریه اما هی کمپانیای اهلیه هی حکومی نیه حکومی سرپرشتیان اکا اما امیدوارین خاون کمپانیا کن خویان بخویان نبشنو و اولی ملت بنو چون که امرو بابا شتێکی جیهانی و خەڵک بەبێن بەکارهێنانی تۆڕەکانی ئینتەرنێت و مۆبایل ژیانی نا ئەوەستێت و ئەو بڕیارانی کە لە عێراقەوە دەرئەچێت لە پێناوی خزمەتگوزاری و هاوڵاتیان ئەمان جێبەجێی ناکەن لەبەر ئەوەی ئەوان مووچەی تەواویش ئێن بە فەرمانبەرەکانیان و بە هاوڵاتیەکانیان بەڵام ئەمان بە ئارەزوی خۆیان پاشەکەوتیان لەسەر مووچەداناوە بۆ پرسینەوەیان نیە و باجی زۆریان داناوە لەسەر هاوڵاتیان هەر بە گومرگەوە هەر بە کارگوزاریەوە هەر بە ئەنتەرنێتەوە هەر بە مۆبایلەوە شایستە نییە جێی گومانە سیمێکی ئاسیاسیال ئەکڕی بە 5000 نووسراوە 5000 ئەمان 6000 وەرەگرن و کەسیش ناڵێ بۆ ئینتەرنێت لە کوردستانە نرخێکی بەرز و کالتێکی کەمی هەیە ئێمە وەکو بەکارهێنەری ئینتەرنێت گرێیمان هەیە بەعام نرخەکان بەرز و کالتیش ینی بەجگە لە کالتیش ئۆفەراتیان نیە ئۆفەراتا وای کردووە کە ئۆفەرات نەی مەجبورە بی بەردەوام بە نرخێکی گرانپەڕێکیتۆ کە بوشەوە بەشێک لە ژیانی ڕۆژانەمان بۆ ئێمە وەکو دانیشتوان هەرێمی کوردستان داوای حکومەتی هەرێم ئەکەین وەکو چۆن حکومەتی عێراق ئەو بڕیارەی یاو ئەیەوێت کە نرخەکان کەم بکاتەوانەی حکومەتی هەرێمیش ئەو بڕیارە جێبەجێ بکات و لەم بارودۆخەی ئێستایە ئەو نرخانەکەم بکاتەوانەیە شتێک کارێکی زۆر باشە ئینتەرنێت لە نێو کوردستانە وەک لای هەمان معلومە کە بەکارهێنەرێکی زۆری هەیە چ بۆ تۆڕە کۆمەڵایەتیەکان بیان بۆ کاری یوتیوب یان بۆ کارێکی تر بێت هەتا هەرچەند کارئاسانی بۆ گەنج بکرێت زیاتر هانی گەنج هەیە چکە وەکو معلومە لای جەنابتان کۆمەڵی یوتیوبەری لاومان هەیە کە ئەمانیش لە ڕێگەی ئینتەرنێتەوە کارەکانیان ڕوا و چەندین کۆمپانیای ترمان هەیە ئەگەری من بینە سەر حاڵی گەنج بە تایبەتی تەلەڤیزیۆن زانکۆ کە کاری زۆر بە ئینتەرنێت هەبێ هەرچەند یعنی هەرێمی کوردستان بتوانێت پابەند بێ بۆ بڕیاری عێراقەوە ئەگەر هەرێمی کوردستان بگرێتەوە ئەوە زیاتر دەتوانێت خزمەتی خوێنکاران بکات زیاتر دەتوانێت خزمەتی زانکۆ و دامەزراوەکان بکات بەڵام ئەگەر ئەمە نکات وەکو هەموو گیرروگرفتەکانی تیژە مژە بێت بە یەکێک لەو گیرروگرفتانی کە ڕێگرە بێت لە بەردەم خوێنکارانی زانکۆیان ناتوان بەحسەکانیان بکەن ناتوان ئینتەرنێت بەکاربهێنن چونکە وەک معلومە لای جەنەبتان کە زۆربەی خوێنکاران هەژارن لە چینێکی ئێوەدانی کە بتوانن دائیمن مانگانە ئینتەرنێت خەتەکانیان پڕ بکەنەوە پارەی پێ بدەن بۆی هەتا هەرچەند هاوکاری خوێنکاران بن ئەگەر ئۆڤەری تایبەت دیژ بە زانکۆکان هەمە هەر باشتر ئەگەر بیشتوان بۆ ئامی کوردستان بتوانن نرخی ئینتەرنێت دابوو بەزێن بەڵام کوالیتەکەی بەرز بکەنەوە خزمەتێکە بۆ وڵاتی نیشتمان